ئێستا کۆبوونەوە کە دەستی پێکردووە سنددی یاسایی تەواو بوو دەرگای خۆکاندید کردن کراوەتەوە لەسەر کاندیدەکان شیعەکان سنەکان و کورد کە یەکلای بۆتەوە ئایا ناوی دیکە هاتۆتە ئاراوە ئەوان یەکلابوونەتەوە؟ بەڵە گوڵباخ دیارە بێگومان ئێستا ینی ژمارێک لە پەرلەمانتارانی شیعە ئەوانی کە حەشدی شەعبین بۆ بە دیاریکراوی ئەوانی کە لە نێو چارچەوەی هەمانگین و نزیک لە عەسابی هەلیقەوە ینی داوای ئەواکەن کە کۆبنەکە کۆتایی پێبێت بەڵام دیارە مەحمد مەشەدانی جوێی بە قسەکانی ئەوان نەدا دەرگای خۆپاڵاوتنی کردوێتەوە بۆ دەستی سەرۆکایەتی پەرلەمان بێگومان ینی تاوکۆ ئێستا نازانرێت کە بە دیاریکراوی ئەوانی کە خۆیان کاندیدەکەن کوێن چکە پەرلەمانتار تاوکو ئێساش بۆیان هەیە پاشکەسیۆنی یاسایان خوارد بۆیان هەیە کە ینی لەو دەقەیە بڕیار بن کە نێو خۆیان کاندیدکەن ڕاستەخۆ بۆیان هەیە چونکە هەموو پەرلەمانتارەکان شملەکە بەڵام لە بارسری نیاخود لەوانی کە زۆر دیارن و ڕێککەوتنی بابڵن نەتەوەی لەسرە ینی هەوڵێکی چڕ هەیە بۆ ئەوی کە بتوانن هەم سەرۆکی پەرلەمان و هەم جێگرەکانی یەکلابکەنەوە کە گرنگترینیان لەوانی سنە یەکلای کراوەوە تاوکو ئێستا محەممەد حەلبوسیە کە کاندید یاوپەیمانی تەقەدم و عەزمیشا کە ژمارەی کورسیەکانیان نزیکە بێتەوە لە 63 کورسی باوکات پار دیموکراتی کوردستان و کوردی سەتری بامانشۆ دەنگی پێدەن ئەمە جیاواز بەوەی کە چوارچەوەی هەمانگی تاوکو ئێستا ڤیتۆیان لەسەرەی و مانچی ڕازی نییە بۆی کە پەرلەمانتارەکانی دەنگ بە محەممەد حەلبوسی بدەن باوکات بۆ جێگری دومیش تاوکو ئێستا خلاف هەیە سەربارەوەی کە ناوی ئەحمەد ئەسەدی بوونی هەیە باوکات لەگەڵەوەش وەکو چوارچەوەی هەمانگی بەڵام دیسان و مانچی ڕازی نییە لەسەرەوەی کە ینی بابڵین ئەحمەد ئەسەدی دابێنێت ڤیتۆی لەسەری هەیە بۆیە چوارچەوەی هەمانگی بەگشتی ڕەتیان کردەوە کە ئەحمەد ئەسەدی بێ بەڵام لە بەرامبەردا کوتلەی سەدری کاندیدیانەیە کە کاندیدەکەیان حاکم زاملیە و ئەگەری زۆری شەیە کە دەنگی پێ بدرێت سەرباریەوەی کەوان بە ڕسمی ڕایەگەن وەکو کوتلەی سەدری کە حاکم زاملی کاندیدیانە بەڵام ئەگەری زۆری هەیە دەنگی باش بەدەست بێنێ و هاوکات ینی ژمارێکی دیکەش کاندیدەیە ینی لە نێو بابڵین ماڵی شیعە بەگشتی وە تاوکات ینی مەسیحەکانیش بوو هەمان مەبەست کاندیدیانەیە بەڵام ئەوەی کە ئۆکەی وەرگرتووە کاندیدی سێمەکە جگەری دومی سەرۆکی پەرلەمانە شاخوار عەبدوڵڵایە چکەی چێتی پارتی متەفقن لەسەری باوکات کوتلەی سەدریش دەنگی پێدەن و بابڵین تەحالفی عەزم و تەقەدومیش بە هەمان شێولاریە نییە و ڕێککەوتون لەگەڵ پار دیموکراتی کوردستانە بۆی دەنگ با کاندیدەکەیان بدەن بۆیە هەموو ئەم ئەگرانە دوجار ینی بە دڵنیاییەوە ینی بەو پێیکە ڕای گشتی لەسرە ڕای گشتینە و پەرلەمانتارانیان لەسرە محەممەد حەلبوسی ئەگەری زۆری یەکە بێتەوە بە سەرۆکی پەرلەمان و شاخوان عەبدوڵڵاش بە هەمان شێوە ئۆکەی وەرگرتووە کە پەرلەمانتارێکی زۆر لەگەڵ یاتی دەنگی پێدەن و منە مێ باسی وەشکە بکە تاوکو ئێستا چوارچەوەی هەمانگی دوودڵن لەوەی کە بەردەوام بن لە کۆبنەوەکە یاخود نات چکە ئەوان تەشوشیان دروست کردووە پەرلەمانتارەکانیان ینی ئەیانەوەی قسە بە مەحموود مەشەدانی ببڕن هەوڵی وادەن کە جلسەکە تێک بدەن بەڵام بۆ پێی کە ڕژەیان کە مە ناشێنێ بچنە دەرەوە چووکە چونە دەرەوە شار لە قازان جیانە نییە بۆیە ینی ئەو جۆرە سرعاتانە ناو پەرلەمان هەیەەوە ئەو جۆرە تەشوشە هەیە ناو پەرلەمانە بەڵام ینی لە هەموو حاڵەتەکانە پەرلەمان ئەمڕۆ دەستی سەرۆکایەتی پەرلەمانیش ئەگەری زۆری هەیە بەڕێخە ئەوەی ئەمێنێتەوە پێکێنانی کوتلەی گەورەیە کاوە مەترسی گەورەکەیە کاوە کۆسپە گەورەکەی لە بەردەم پەرلەمانەکە ڕێیانی پەرلەمانتارانی چوارچەوەی هەمانگی هەروە بە ئاسانی هەروە بە سانایی چکاوان لە ڕابدووە بێدەنگێکی باشە هەڵبژاردو ینی تەنانەت ژمارێک پەرلەمانتاری کە من قسەم لەگەڵاکردن هات ئێرش نانێز بۆ ئەعلام قسەکەن ئەێت سەمتی ئەعلامیمان پێدراوە نوری مارکی ینی تاک بە تاک بە پەرلەمانتارەکانی ڕاگەیان دووە زۆر قسەمەکەن لە میدیاکانەوە بۆیە ینی پێچی ئەوان سپایزیانە بێت کە سپایزەکە دوجار ببێتەوە کاریەوەی کە دانشتنی پەرلەمان تێکچێ یاخود دانشتنی پەرلەمان ئەمڕۆ بۆ کاتێکی تر دوا بخێت کە بە پی یاسا بە تایبەت مادەی 54 دەستور وە لەگەڵ مادەی 59 زۆر جەخت لەسەر ئەواکەنەوە کە لە دانشتنی یەکەمی پەرلەمانە ئەبێت بە هەموو میکانیزمێک ینی ئەو کارڕامی کە داناوە ینی بەتەواوەتی جێبەجێ بکرێت بەڵام پەیڕەوی ناوخۆ کە لە ساڵی 2018 جارێکیکە هەموارکرێت پەیڕەوی ناوخۆی پەرلەمان بە پێی مادەی 22 ئەو پەیڕەوە ئاماژە بووە کە ینی لاندێک حاڵەتە ئەگەر کوتلەی گەوری پەرلەمانی دروست نەکرێت ئەوە ینی پەرلەمان وەک بڵێ بە شێوەیەکی لاسیکی ئەو مادەی نووسرا پەرلەمان ئەتوانێت دەستی سەرکاتی نوێ ئەتوانن بیخەنە کۆبوونەوەی دوای ئەوە بەڵام ینی ڕای گشتی ڕای زۆرینی
بابلين يعني ياسناساني عراقي واني زور بنابانغ نوكو علي تميمي وكو طارق حرب يعني بشير زوري او ياسناس عراقيانا يعني برسمي رانغ ياندو كا بهربي او دومادي د سور كباس يمكن مادي 54 مادي 59 يعني رغري كي زور كلي سروي كا دانشنكا بابلين برگیچی یا خود توریچی جوجه نکرد بویا او هشتوری که دانه او تاکو استا چواری بالن پیروک راو بلا چواری ماو تو که دستیشان کردین سروکاتی کن و پاشان را گندنی کتلی گورینا و پرلمانا با جماره اک پرلمانتار من حاتمون دارو یوسف قسان لگلا کم گل باق دارا جاریش که بانگیشی نیو هولی پرلمان کرا و نتو چکان دیگل پرلمانتار کن لان محمود مشادانی و دوسی جار جخت لو کرا بو که يعني جوابي تلفوني شنادنا والله هندك زاني يا ريمان ورغتو ك بس ساكن ك كوبنوكا دريجه هي واغلي زوري ك كوبنوكا امرو يعني بور رويا ساي ك بو دارج راوتو بو نخشاو كارنامي ك بو دارج راوتو يعني طوب كده بله باشا هاو كارم شفان جباري سباس لانجمني نونران عراق لبغداد ولا قلم بو يسوران